بەڵێ سڵاوتان لێبێ، ئێمە لە دەڤەری برادۆستین، دیارە دوای ئەو ڕێککەوتنەی کەوا لە نێوان ئێران و عێراق واژۆ کرا بۆ ئەوەی پارتەکانی ڕۆژهەڵاتی کوردستانی ئێران کە نەیاری وڵاتی ئێرانن ناوچە سنووریەکانی دەڤەری برادۆست و باڵەکایەتی چۆڵ بکەن، دیارە لە ئێستادا دۆخێکی نائەمنی ناسەقامگیر هاتۆتە ئاراوە کەوا ئاگادار کراونەتەوە تەواوی جوتیاران و ڕەوەندانی ناوچەکە کە ناوچەکە چۆڵ بکەن بۆی هەر بارودۆخێکی ئەمنی ناجێگیر و هەر شەڕێک لە ناوچەکە ڕووبدا بۆ ئەوەی تیایدا زەرەرمەند نەبن. لە ئێستادا لە دەڤەری برادۆ ژمارەیەک لە کۆچەرییەکان هاتوونەتە نزیک گوندی کەژەک لەوێ جێگیر بوونە ڕەشماڵیان هەڵداوە لەم ناوچەیە کە ئارامترە لە ناوچەکانی تر. یەکێک لە کۆچەرییەکانم لایە من ئەچمە لای سڵاوت لێبێتن لە کەیەوە ئێوە ئاگادار کراونەوە کە ناوچەکانتان بڵێین ناوچە کوێستانییەکان چۆڵ بکەن؟ وەڵا کویستانمە لەوێ دەرێ بوون کویستانەکەش ئەما هەردەکە یانی بە پارەیەکە کڕی بوو سەیدا لەوێ دەرێش ئەم 20 وەرەقە وێ دای ئەمن حەیوان وێ داینە هەقێ هەردێ هەلەکە دیکەش لەوێ دەرێ هەردێ من بوو لەوێ دێ مایەوە ئی بژوین بوو لەوێ دەوێ مایەوە ئەمنێ ئەزەبە تۆپ و تەیارە و شتە ئەمە هاتینە خوارێ و ئێ ماڵە ئەمیش هەندەک وا لەوێ دێ مایەوە و ئەو دە لەوێ دێ مینیتەوە ئەم تازە ئەز ناگەمەوە ماڵا خۆ کەس لەوێ دێ نما ئەو هەردوێ چۆل بووی عالەمەکە یانی کۆچەکە هەمووی هاتیە کێ خوارێ. ئێوەی ئاگادار کردەوە کە ناوچەکە چۆڵ بکەن؟ وەڵا حکومەتێ ئاگادار کردەوە. نەیانگۆ هۆکار چیە کە ناوچەکەیان پێ چۆڵ دەکەن؟ لە چێ دەرێ؟ لە ناوچە کوێستانیەکان بۆ بێ ئێوەیان چۆڵ کرد ئەو ئەرێ ناوچانە؟ وەلا گۆتیان دەبێ چۆڵ کەن گۆتیان تۆپ دەهێن تەیارە دەلیان گۆتیان پەک دەلیان گۆدەن و یانی گۆتیان دەبیتە دەبیتە شەڕ و دەی بچنە خوارێ لێرە نابی لێرە بن و لێرە ئەمەش. هیچتان بۆ کراوە ئێوە زیانمەند نەبوونە لەم چۆڵ کردنی ئەو ناوچانە؟ لێرە ها. بەڵێ هیچتان بۆ کراوە لێرە؟ لێرە ها. بەڵێ. بۆ لە هاتین هاڵان کە تڕمبێلەکەم وتم بارەدا و لێرە هاش لێرەش بێ ئاویە و بێ کارەبیە و لێرە هاش ها تڕمپێ پیکابم وتم بارەدا و نزام نە دانێم نە بچمە خوارێ مەڕەکەم وێ لێرە ها مەڕە مەڕە شمی لە هۆوە ئەویش مەڕەکەش نە ئاوی هەیە بگریتن و هۆ لێ هاتینە لێرە ها وێ کەتینێ نا حکومەتێ لە بۆ ما ئاو لە بۆ مە هینا و نا ئەمەی هاگەدار کردنە تچ چی لە بۆ مە نەکردیە لێرە ها مەسەل لێرە ها. بەڵێ زۆر سپاست دەکەین کاک بەحری. بەڵێ وەک ئەبینن لە ئێستادا ماڵیان لەسەر پیکابەکانە تاوەکو ئێستا بەشێک لە ماڵی خۆیان دانەبەزاندووە دیارە وەک خۆیان باسی لێ ئەکەن وەزعەکەیان لە دۆخێکی خراپدان بەهۆی ئەوەی کە ئەو ناوچانەی هاتوونەتێ هیچ خزمەتگوزاری لە ئاو لە کارەبای لێ نییە بە تایبەتی بۆ ئاو بارودۆخیان خراپە وەک خۆشیان ئەڵێن حکوومەت هیچ خزمەتگوزاری یا پێداویستیەکی بۆ دابین نەکردوون کە لە کوێستانەکان ئاگاداریان کردوونەتەوە و ئەوەیان جێهێشتووە هاتوونەتە ناوچە ئارامەکان لێرەش بڵێن هیچیان بۆ نەکراوە. ئەمڕۆش هاتنی کۆچەر و ڕەوەندییەکان لە کوێستانەکان بەردەوامیان هەیە و ناوچەکە بە بەردەوامی چۆڵ ئەکەن. دیارە نزیکەی هەزار ڕەوەند و جوتیار لە ناوچە کوێستانییەکانی دەڤەرەکە بوونیان هەیە. لە ئێستادا کە وەرزی پێگەیشتنی تەماتەیە بە تایبەتی لە کوێستانەکانی دەڤەری برادۆست زیانێکی زۆر بەر جوتیاران کەوتووە، چونکە ناوچە کوێستانیەکان لە ئێستادا وەرزی پێگەیشتنی تەماتەیانە، بەڵام ئەم ڕۆژانە کە ئاگادار کراونەتەوە بەهۆی ناسەقامگیری بارودۆخی ئەمنی لە ناوچەکە ناتوانن بچنە ناوچەکە، بۆیە زەرەری زۆر هەم بە ڕەوەند و هەم بە جوتیاران گەیشتووە. بەڵێ من ئەگەڕێمەوە لای ئێوە.